ئەویش کاکە خەیبەر ڕەفیقە، وتەبێژی فێستیڤاڵی فیلمی زارێ لە ستۆدیۆ لەگەڵمانە. مامە خەیبەر بەخێر بێی. زۆر سپاس. بەخێراتی. زۆر سپاس. دوای ماوەیەکی زۆرەوە بینمەوە، بەخێر بێی. خۆشحاڵم. خەیبەر جان با باسێکی هەر فیلمی زارێ، ئەم فێستیڤاڵی فیلمی زارێمان بۆ بکە. بەڵێ. ئامادەکاریەکان بە کوێ گەیشتوون؟ بەڵێ. چیتان کردووە تا ئێستا و بەتەمای چیشن؟ زۆر سپاس. سپاس بۆ میوانداریە بتوانین لێرەوە باسێکی فیستیڤاڵەکە بکەین و هەموو ئەو کەسانی کە ئایدیایەکی باشیان هەیە بۆ سیناریۆ بتوانن بەشدار بن لەگەڵمان. فیستیڤاڵی فیلمی زارێ لە ئەوەی ڕوونە لە مانگی حوتا ئەم فیستیڤاڵە دەست پێکات و یەکێک لە شتە گرنگەکان لە فیستیڤاڵی زاریا ئەوەیە کە ئەم فیستیڤاڵە تەنها بۆ سیناریۆیە. باشە ینی جارێ وەک لە ساڵی یەکەم وەک قۆناغی یەکەم لەم ڤیستیڤاڵە فلم عرز ناکرێت. ڕاستە شان لاانێ فلم عرز بکرێت، کاتەکانی کە فلم عرز کرێ بۆ مناقەشە فلمەک فیلمێکە تایبەت نییە بە ڤیستیڤاڵەکە بەڕاستی و فیلمانێک کە پێشتر دروستکراون و تەنها بۆ مناقەشەکردن و بۆ باسکردن لە فلم. بەڵام وەکو کۆنسێپتی ئەساسی ڤیستیڤاڵەکە و ناوەڕۆکی ڤیستیڤاڵەکە تەنها وەرگرتنی بیرۆکەیە و دواتر لەناو ئەم ڤیستیڤاڵە ئەم بیرۆکانە ئەکرێت بە سیناریۆ. باشە کاک خەیبەر تا چەند واکە کە گەنجان متمانەیان بەو چیرۆکانەی خۆیان هەبێت تا بتوانن بیکەن بە سیناریۆیەکی باش؟ زۆر جوانە پرسیارەکە. بە دڵنیایی ئەم ڤیستیڤاڵە کە دروست کراوە لە ئێستا چەند هونەرمەندێکی بەتوانا، چەند هونەرمەندێکی شارەزا لە بواری نووسینی سیناریۆە لە کوردستانی گەورەیە بەشدارن لەم ڤیستیڤاڵە و دەستنیشانی بیرۆکەکانەکەن و دواتر هێز ئەدرێت بە گەنجەکان، بڕوا بە خۆبوونێکیان ئەدرێتێ کە بەڕاستی بیرۆکەکانیان چاکە، بیرۆکەکانیان شایانی ئەوەیە بکرێت بە سیناریۆیەکی باش. لەگەڵ ئەو کەسە بەتوانانەیە کە لە ناو ڤیستیڤاڵەکە بەشدارن، ئەو سینەماکارە گەورانە بەڕاستی سیناریۆکە ئەنووسنەوە و تەسەورەکەم ئەمە سیقەیەکی تەواوەتی بێ بە گەنجێک کە بیرۆکەیەکی هەبێ کە یەکێک لە سینەماکارە گەورەکانیش support ی بکات و قەناعەتێکی لا دروست کات کە بەڵێ بیرۆکەکەی جوانە و کراوە بە سیناریۆ. باش خەیبەر، ماوەیەک لەمەو پێش میوانێکمان هەبوو ئێمە هەر لەم بەرنامەیە لە لەندەنەوە کە ڕێکخەری فێستیڤاڵی فیلمی کوردی بوو لە لەندەن، حتمما پەیوەندیتان هەیە بەیەکەوە. جا من پرسیاری ئەوم لێ کرد، وتم لە ئێستا لە هەرێمی کوردستان هەموو لایەنەکانی بەرهەمهێنانی فیلم لە ئاستێکی زۆر باشە، بە نمونە ینی وێنەگر، بەشی وێنەگرتن و وێنەگرەوە جەنابە خۆدێکی لەوانە کە چەندین خەڵاتە هەیە لەم بوارە، ئەکتەری باشمان هەیە، چیرۆکی چاکیشمان هەیە ینی چ لە ناو کوردە، بەڵام سیناریۆکانمان تۆزێک ئەم پرسیارم لەو کرد، وتم هەز ناکەی سیناریۆکانمان لاواز بن یاخود سیناریۆیەکی وا بەهێزمان نەبێت لە ئاستێکی وڵاتانی ترابێ؟ ئەم پرسیارم لەو کرد جوابیامەوە، ئەنجا من جوابەکەی دوای بە تۆش هەڵم، تۆ چی جوابێکە هەیە بۆ ئەمەوە؟ ئێوە ئەم فێستیڤاڵە شتان کردووە کە زۆر تەرکیزتان لەسەر لایەنی سیناریۆ کردوێتەوە، پێت وایە کە سیناریۆمان لاوازە لە ئێستا؟ لە ڕاستە سیناریۆ زانستێکی گەورەیە. باشە. و نووسینی سیناریۆ تایبەتمەندی خۆی هەیە لە هەم لە ڕووی فۆرماتەوە، لە ڕووی کارەکتەرسازیەوە، لە ڕووی تا چەند تۆ چیرۆک و کۆنسێپتی ئیشەکە، یعنی کۆنسێپتی سیناریۆکە دیاری ئەەکەیت. باشە ئەم کۆنسێپتە چەند گرنگە، ئەم کۆنسێپتە چەند ئەتەوێت چەند بە شێوەیەکی جوان ناوم سیناریۆ داڕشتنەوەی بۆ بکەیتەوە. بەڵام هەنێ جار کێشە دروست ئەبێ لە ناو سیناریۆکانی ئێمە بەڕاستی ئەوەیە کە زۆر بە قورسی سیناریۆکانە نووسرێت و پڕە لە کارەکتەری جیاواز، ینی باشە پڕە لە چیرۆکی جیاوازە ناو ئیشەکە. ناتوانرێت نازانم ئەمە سیقە بەخۆ نەبوونە یاخود قەناعەت نەکردنە بەوەی کە بەڕاستی سیناریۆ پێویست ناکات لە یەک کاتا 10 جۆر کێشەی تیا هەبێت، پێویست بۆ ناکات 10 جۆر کارەکتەر هەبێت کە هەرێکی توانین بڵێین سیناریۆیەکی سادە و چۆنەڵی دوور لە ئاڵۆزی بێت و بەڵام واتایەکی بەهێزی لە ڕاستیا گەر سەیری فیلمە زۆر باشەکان بکەین لە دنیا، سەیری سیناریۆ زۆر باشەکان بخوێنەوە لە دنیاە، هەمویان زۆر زۆر سادەن، یعنی لەو پەڕی سادەییان کە لەوانەیە ئێمە گەر بڕۆین ڕۆمان بخوێنینەوە یا خوشتێکی کە بخوێنەوە قەناعەتێکی گەورەمان بۆ دروست نەبێ بۆ ئەم سیناریۆیە. بەڵاس بکەین بەهێزیەکی وایتیان نییە کە سەرنجمان ڕابکێشێ. بەڵام دواتر ئێمە کە سیناریۆ کە ئەکرێت بە وێنە کە پیشان ئەدرێت، ئەم وێنەیە هێزەکە پیشان ئەیات. چونکە ئێمە سیناریۆ بۆ فیلمە یانی بۆ سینەمایە بەڵام نووسین تۆ هەموو هێزێک ئەخەیتە ناو نووسینەکە تاریفی کارەکتەرێکەکەی لە ناو نووسینێکە بە یەک دێڕ تاریف یەکیەکەی کە دانێ بایۆگرافی دە ساڵی ئەم کارەکتەرە بە یەک دێڕ لە ناو ڕۆمانێکە لە ناو خەتێکا بنووسی بەڵام کاتێ ئەم شتە ئەەکەی بەوێنە زۆر قورسە بتانی ئەم کارەکتەرە پیشان بیت. هەنی لانێ لە سیناریۆکەیان نووسرا بێت فڵان کەس نازانم چی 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 ئەوە بەڵام دوای بەوێنە چۆن ئەم شتە پیشانی چۆن بینەر تێ ئەگەیەنی لێرە تۆ پێشوەخت پێش shooting بڵین پێش تەسویر ئەم کارکتەر و تێگەیان وەک مخریج کە تۆ کارکتەرێکی وای بایۆگرافی وای معاناتی وایە چی چی ترم کارکتەرە چێتە ناو ڕۆڵێکی تایبەت بە خۆیەوە کە لەگەڵ مخریجا ڕێکەوتنەکەن بەڵام من و تۆی بینەر تێناگەین ئەم کارکتەرە بۆ ئەمەنە دڵخۆشە یا بۆ ئەمەنە بێتاقەتە چونکە نەتوانراوە بە وێنە بایۆگرافیەکەی پیشان بدرێت ئەمە ئەو ئیشکالە بەسیتانن کە کاک خەیبەر بەڕێزتان خۆتان لە ناو کاری هونەریان و ڕەنگە لە من زۆر باشتر ئەو بابەتە بزانن کە ئایا ئەو سیناریۆیانەی کە هەمانە هەست ناکەن کە بە تەواوی copy paste ی هی وڵاتانی دیکەی ئێمە بەکاری بێنینەوە؟ بەکاری ئەهێنینەوە هەمیشە ئایا لەم ڤیستیڤاڵەدا توانراوە گفتوگۆ بکرێ باس لەوە بکرێت هونەرمەندان یاخو گەنجان دەرفەتێک بۆ بۆیان کە لەگەڵ هونەرمەندانە لەو ڤیستیڤاڵەدا بتوانن مناقەشە و گفتوگوی ئەو بابەتەکەن کە چۆن بتوانن خۆیان سیناریۆکی کورت و پوخت و پڕواتای تایبەت بە نەتەوەی کوردی خۆمانمان هەبێت. بەڵێ ڕاستی ئەم سیناریۆکان کە ئەنووسرێت لە کوردستان ئەوانەی کە هەبووە تا ئێستا هەموو هەڵقوڵاوی ئەم کارەکتەر و ڕووداوانەی خۆمانن نازانم ینی کۆپیکردنی سیناریۆ تەسەور ناکەم ئێمە لە ڕووی کەلتوریەوە کەلتورێکی وا هاوبەشمان هەبێت لەگەڵ وڵاتانی دەرەوەیە کە بتوانین سیناریۆکانیان لەو لێ کۆپی بکەین. لەوانەیە هەنێ جار لە ڕووی حاڵەتی سایکۆلۆژی کارەکتەرەکانمەوە کانمانەوە لە ڕووی acting ی کارەکتەرەکانمانەوە حەز بکەین کارەکتەرێ دیزاین بکەین وەکو کارەکتەرێکی لە سینەمای ئێرانیا ئەبینرێ یاخود لە سینەمای ئەوروپی و ئەمریکیا ئەبینرێ حەز بکەین کارەکتەرێک دیزاین بکەین لەو شێوە بەڵام هەنێ جار کۆپیکردنی سیناریۆکان ئەگەر ئێمە وەکو ئەوان ئیش بکەین نە ئەتوانین ئیسفادەی لێ بکەین نە مەبەستی خۆمان وەرەگرین لە لایەنی هونەری لە لایەنی هونەری سینەماوە بۆ دەوڵەمەندکردنی کەلتور و بۆ دەوڵەمەندکردنی ڕۆشنبیری وڵات بەڵام ئەوەیە گرنگترین شت ئەوەیە کە بەڕاستی ئەمە سیناریۆی خۆمانە ئەوانەی کە ئەنووسرێ هەنێ جار ڕتەیەکەوێ short فیلمێکە یاخود فیلمێکی درێژە ستایل و mood ی ئەچێتە سەر فیلمێکی دەرەوەی خۆمان ئەیتر ئەو فیلمانە چنە بابێکەوە کە بێ شوناسن یعنی ناتوانانی بیانخەیتە ناو خەیبەر ڕەنگە مەبەستی پرسیارەکەی ساناش هەر لەوە بووبێ کە ئێمە هەندێک سینارۆ هەیە بە نمونە باس لە باس لە مادەی هۆشبەر بکرێن کە ئەمە لە چلەکان و لە پەنجاکانەوە لە ئەوروپا ئەم بابەتە هەیە مەسەن فیلمێکی بینیومانە خۆمان لە کەناڵە کوردیەکانەوە فیلمێکی ئەکشنی بە حساب کوردیە بەڵام سەرەکی وەرگیراوە و تەقلیدە ڕەنگە پرسیارەکەی ئەمیش هەر لەو بابەتەوە بە دڵنیایی ئەخر ئەو لێرە ئەو فیلمە ئەو جۆرە فیلمانە ناچێتە بابی فیلمێکی شوناسەوە ینی ناتوانانی ئەم فیلمە چەند زمان کوردی بێ چەند location کوردی بێ هەرچی بێت تۆ ناتوانانی بڵێ ئەم فیلمە شوناسیە تا وەکو کۆم یەک دنیا فیلمی بێ شوناسەیە کە فیلمی زۆر زۆر باشیشن. کەواتە چیمان هەبووە بتوانین پیشانی دەرەوەی بین و با بڵین جێگەی سەرنج بێت و واوی بۆ کرابێ واو لەم فیلمە؟ خۆی هونەر ئیش لەسەر زۆر شتی جوانەکات ئیش لەسەر سروشتەکات ئیش لەسەر تراژیدیاکات ئیش لەسەر کەلتورەکات ئیش لەسەر update ی کەلتورەکات ینی هونەر نەک ئیشی لەسەرەکات بگرە گۆڕانکاری تیا دروستەکات بەڕاستی. باشە و ڕێگەی بۆ دروستەکات کە چۆن ئەم شتانە update ببن و بەرەو باشی بڕۆن لە ئێستا ئێمە شتمان زۆر زۆرانی لە ڕووی تراژیدیاوە بڵێ بەداخەوە کە تراژیدیایەکی زۆر زۆرمانەیە کە لەوانەیە هەزاران قوربانیمانەیە کەواتە ئێمە هەزاران چیرۆکمانەیە کە بتوانین ئیشی لەسەر بکەین لێرەوە کە ئێستا ئێمە زروفێک تیای گوزەرێنی نەزانین وەزعی میلەتمان چۆنە وەزی تاکمان چۆنە ئەمانە هەموو چیرۆکن کە ئێمە توانین ئیشی لەسەر بکەین بەڕاستی بەس ئایا تا چەند ئەتوانین بینە دەرەوە سەیری ئەم ڕۆژگاری ئەمڕۆ بکەین یاخود سەیری ڕابردوو بکەین لە دوورەوە بۆی بتوانین وێنەی بکێشین بۆی بتانین جوان پیشانی بین بەڕاستی شتمان زۆرە ینی باش خێبەر میلەتین بینەوە سەر فێستیڤاڵی فیلمی زارێ. بەڵێ. ئەوەی کە لە page و ئەکاونتەکانی فێستیڤاڵی فیلمی زارێیا بڵاو کراوەتەوە کە تا 20 شەش ئێوە سیناریۆکان وەرەگرن. چەند سیناریۆ وەرەگرن؟ ڕاستی کۆسار جان سیناریۆ نییە. بیرۆکەیە ئایدیا وا نووسرابوو لە پەیجەکەشتان. ئەبێ چاک بکرێتەوە ئەم بیرۆکەیە. ینی ئێمە ئیش لەسەر بیرۆکە ئەکەین. باشە چەند بیرۆکە وەرەگرن؟ تەقریبەن 20 بیرۆکە وەرئەگیرێت. باشە مەرجتان هەیە بۆ ئەم بیرۆکانە کە ئەبێ چی بن یانی مەرجەکانتان چین بۆ وەرگرتنیان؟ ئێمە هەوڵمان ناوە بیرۆکەکان زیاتر کوردی بێ و زیاتر نزیک بێ لە کەلتور و لە داب و نەریت و لە بیرکردنەوەی تاکی کورد باشە ئەمە ئەم پێمان باشە بەو شێوەیە بێ بەڵام لە ئێستایا خۆتان زان update ێکی کەلتوری زۆر بەقوە دروست بووە کە ئەتوانیت فراوانتر ینی ئەو کەسانی بیرۆکەیان هەیە توانن بیرۆکەی باشتر بێننە ناوە ئازادترن وەک لەوەی تۆ وابەستەی تاو کەلتورێکی داخراویان بکەیت ڕێگە پێدراوە و لە ڕووی تەمەنەوە ئەم کەسانە ئەم پێمان باشە گەنج بن تەمەنێکیانە بێت کەیتر لە 20 بۆ 30 ساڵ لەم تەمەنایە بێت و بیرۆکەکانیش کاریگەر بن بۆ ئەوەی کە ئەو ئەو هیلاکی و مانووبوونەی کە لەو ڤیستیڤاڵایە کرێ و ئەو کەسە زۆر باشانەی کە لە کوردستانی گەورایە کۆکراونەتەوە بۆ باشترکردنی سیناریۆکان بتوانن شتێکی باش بەرهەم بێنن. بیرۆکەکان ببورە سانا ئەبێ بابەتێکی واقعی بێ کە بوونی هەبووە لە مێژووە یاخود لە ئێستا خەیاڵیش بێ ئەبێ و بیرۆکەیەکی خەیاڵی بێ بیرۆکەیەکی خەیاڵیش بێ یانی هونەر جوانیەوەیە پێمان باشە بگا بۆ ئاستەی پێشبینی بکات پێشبینی بیر لە داهاتوو بکاتەوە ینی بزانێ داهاتووی ئێمە بەکوێ ئەگات بەم بەم ئێستا و بەو مێژوەمان ئایا ئەگەین بەکوێ. زۆر تەواو. باشە کاک خێبەر هیچ لیژنەیەک هەیە کە بتوانێت بڕیار با لەسەر ئەوەی کام بیرۆکەیە وەربگیرێت؟ بەدڵنیایی. بە دڵنیایی لیژنەی تایبەتی بۆ دانراوە کە ئەمانە لە کۆی هەموو ئەو چیرۆکانی بڵین ئەو idea یانەی کە یەنە پێشەوە وەک وتمان 20 idea یە گۆرە گیرێت و دواترم 20 idea یش تەسەورەکەم سێ بۆ پێنجانی بمێنێتەوە کە بکرێ بە سیناریۆ. باشە کاک خەیبەر دەمەوێت ئاماژە بۆ بم ئایا لەم ڤیستیڤاڵەدا هیچ دەرفەتێک دراوە بە گەنجان بتوانن لەگەڵ هونەرمەندانی دیکەدا گفتوگۆ بکەن قسەی قسە و باسی زیاتر بکەن لەسەر سینەمای کوردی لە دواتردا چی بکرێ یاخود ئەو بیرۆکەیانەی هەیانە چۆن بتواندرێ باشتر بکرێت؟ بەڵێ خۆی یەکێک لە گرنگیەکانی ئەم ڤیستیڤاڵە پڕە لە چالاکی پڕە لە دانیشتن مناقەشەی زۆر باش ئەمە نەک تەنها بۆ گەنجان بگرە بۆ هەموو سینەماکارەکانە بێت باشە ئەوانەی بە تایبەت لە باشوورن یە خاڵی گرنگەیە پێشەوەی ئەم جوابی وەڵامی پرسیاری تۆ بم ئەم ڤیستیڤاڵە لە ئێستا تەنها بۆ باشووری کوردستانە ڕاستە هونەرمەندە گەورەکان لە تەواوی لە ئێستادا واتە پلانتان هەیە بچێتە ناوچەکانی جارێ سەیری نەتیجە ئەکەین بۆ ساڵی داهاتوو بزانین چۆن ئەچینە پێشەوە جا بۆ تاوکەری پرسیارەکەی بەڕێزێ ئەوەیە کە لەم ڤیستیڤاڵەیە کۆبوونەوەی زۆر باشێ مناقەشەی زۆر باشێ هەموو سینەماکارەکان مەرج نییە تەنها سینەماکارە گەنجەکان بن و ئەوانەشی کە نازانم ئیتر کە گەورەکان ئەو کەسانی کە ئەزمونێکی زۆریان هەیە لە سینەما و هەموویان داوەت ئەکرێن و ئەتوانرێت لێرە پلان دانراوە کە دان مناقەشەی باش بکرێت لەسەر سینەما دان مناقەشەی ئەوە بکرێ ئایا بۆ تا ئێستا زۆربەی زۆر زۆرێک لە کەسەکان هێشتا دان نانێن بەوە سینەمای کوردی هەیە بۆ بۆ چییە ئەو پێوەرانە چییە کە کورد ئەبێ سینەمای نەبێ؟ ئایا کورد ئەبێ خۆی کامێرە دروست کا خۆی لێنسی سەیر بێنێ یاخود لە ڕووی ئایدیا و فکر و بیرکردنەوەوە ئایا نەمانتوانی و کەلتوری خۆمان لە ناو پیشاندانی لە ناو وێنەکانمانا زاڵ پیشان بین بۆ ئەوی بتوانین ئەتمۆسفێرێک دروست بکەین لە کارەکتەرسازی خۆمانا کە پێی بوترێ کەواتە کێشەکانیش دەخرێتە ڕوو و لە هەمان کاتیشا چارەسەرەکان باس دەکرێت. بە دڵنیایی هەرچەنە ئەمە چارەسەرەکان نازانین چۆن باس دەکرێت چونکە ئەمە کێشەی هەموو بەرنامەیەکە کێشەی هەموو سینەماکارێکە هەموو پرسیارێکە کە چەند چەندین ساڵە ئەم پرسیارە ئەکرێ ئایا سینەمای کوردی هەیە یاخود نییە لە ڕاستیا ئەمە ئایدایەکە قەناعەتی شەخسە سینەما چییە کە کورد نیەتی ئێران بۆ هەیەتی فڵانە شوێن بۆ هەیەتی ئەمە ئەو پرسیارانەیە بێ خەڵکانی باش لەوانەیە من ڕەئی خۆم هەبێت لەوانەیە دەیان سینەماکاری تر ڕەئی خۆی هەبێت بەڵام من پێویستەکات بە خەڵکانی بە ئەزموون خەڵکانێک کە تەواو شارەزان لە بواری سینەما و لە هەموو لایەنەکانی سینەمایە ئەم کێشەیە یەک لای بکەنەوە هەڵبەت ئەوە هەر مناقەشەش ئەکرێت بەڵام تەسەور ناکەم بۆ حەل ببێت لەم خەیبەر لە ئەو بیرۆکانەی کە وتە هەڵەبژێرێن و دواتر ئەکرێن بە سیناریۆ. سیناریۆکان هەروا هەڵەگیرێت و دانرێ یا سیناریۆکانیش ئەکرێ بە فیلم و ئەکرێ بە فیلمی سینەمایی؟ نا بە دڵنیایی یەکێکە لە گرنگیەکانی ئەم فێستیڤاڵە ئەوەیە کە دواتر گروپێک یاخود لیژنەیەک دروست ئەکرێت کە قسە لەگەڵ کۆمپانیاکانی production ئەکرێت و قسە لەگەڵ دەزگاکان ئەکرێت دەزگا میدیایەکان ئەکرێت بۆی بتوانرێت ئەم چەند سیناریۆیە کە هەڵبژێراوە سپۆنسەر بکرێن یاخود support بکرێن بکرێن بە فیلم بۆی ئێمە لە ساڵی داهاتوو. ئەم نەتیجەیە پیشان بینەوە لە ئەمە کراوە بەڵێ ینی ئەبێ نەتیجەکەی پیشان بین چونکە بەڕاستی ئێمە چاوەڕێی نەتیجەین. کەواتە کاک خەیبەر ئەو بیرۆکانی کە دەکرێتە سینارۆ ئایا باشترین بیرۆکە و بیرۆکە دیاریەکرێ بووی کە بکرێ بە سینارۆ لە کۆتاییدا؟ بەڵێ وەک وتم سێ بۆ پێنج سینار بیرۆکە کە کراوە بە سیناریۆ ئەبێ ئەمانە بکرێن بە فلم بۆ ساڵی داهاتوو. ئەم شتە عەرز بکرێ، ئەم فیلمانە عەرز بکرێنەوە و دواتر ڕەئی خەڵک و ڕەئی سینەماکارەکان وەربگیرێت، ئایا ئەم ڤیستیڤاڵە جێگەی خۆی ئەکاتەوە، ئایا ئەم ڤیستیڤاڵە شایەنی ئەوەیە بەردەوام بێت و بەڕاستی پلانێکی وامان بۆ داڕشتووە کە هەوڵ بەین بەردەوام بێت. لەبەرئەوە هەنگاوی یەکەمان هەنگاوێکی زۆر گەورە نانێین کە قەرەباڵەخییەک بەس خۆی هەر خەیبەر هەنگاوێکی زۆر گەورەیە، یانی ئەمە وا ئەکا کە ئیتر بەڕاستی ئێمە هەم سیناریۆی خۆمانمان هەبێ و هەم سیناریۆی زۆر باش و بەقوەتمان یانی ئێستا کێبڕکێیەک هەیە لە بینی وێنەگرتنە لە بینی مۆسیقایە لە بینی ئەکتەرە لە بینی ئەم بابەتانەیە بەڵام لە سیناریۆیا تۆزێک کەم بوو لاواز بوو بەڵام هەستەکەم بەر لە ڕێگەی ئەم فێستیڤاڵانەوە ئەمەش ئەچێتە ئەو بوارەوەی تر یانی وای لێیەت کە کێبڕکێیەکی بەهێز دروست ببێت لەگەڵ ئەو کەسانەی کە ئەو فکرانەیان هەیە یاخود ئەو بیرۆکانەیان هەیە وایە؟ باشترین بەڕای من بەڕای من لە ئێستا ئێمە پێویستمان بەوەیە زۆر زۆر من ناڵێم با ڤستیڤاڵی فلم نەبێت با ڤستیڤاڵی شت نەبێت بەڵام پێویستمان بەوەیە خەڵکەکان بێنیت لە مۆقیفێکا دانیت لە چوارچێوەیەکا دانێت بڵێ بێزەحمەت هەمووی ئەڵێ سیناریۆمان خراپە. باشە من سیناریۆیەکە نووسم من سیناریۆیەکە نووسم ئەڵێم واو سیناریۆکەم زۆر باشە کرێ بە فلم تۆڵەی خراپە دوای تۆ سیناریۆکەیان نووسی من ناڵێم خراپە بێ زەحمەت وەرم بۆ خراپە. بۆ کەسمان نازانین یا بۆ دەستنیشانی ناکەین ئەم سیناریانە بۆ ئەوەنە خراپن هەرچەنە پێم وایە لە ئێستاە هەنگاوێکی گەورەترە ئەوە کە هەڵسین ئەم ئەم شتە بەو شێوە دروستکەین چکە ئەم هێواش هێواش چکە ئەم فیستیڤاڵە لە ئێستا تەنها بۆ short film ە بۆ وەرگرتنی سیناریۆی کورت ئەو پرسیارە بکەم خەیبەر ینی ماوەکان دیاری کراون ئەو بیرۆکانە مەسەلەن بیرۆکەی ئەگەر درامایەک بێ ئەگەر بیرۆکەی فیلمێکی سینەمایی درێژ بێ یا short film ە یانی؟ وەڵا وەک ئێستا وتم بەس short film. بەس short film. بۆچی یانی واتان کرد؟ ڕاستی سەیرکە ئێمە ڕاستە لەوانەیە تەمەنمان کەمتر بێ لە هەنێک لە هاوڕێیانمان هەنێک لەو کەسانی کە ئەزمونێکی زۆری سینەماییان هەیە بەڵام لەوانەیە چێژی ئیشەکە حەز بۆ ئیشەکە وای کردبێت لە هەنێ لایەنی کەەوە ئێمە بیر بکەینەوە باشە ئەم بیرکردنەوەی ئێمە ئەوەیە پێمان وایە بێ شت نەتیجەی هەبێ اینجا هەنگاوێکی کە بچیتە پێشەوە باشە ئێستا ئێمە هەوڵ بین جارێ بزانین کۆنتترۆلی کورت سیناری کورت بکەین کە توانرا کۆنتترۆلی سیناری کورت بکرێت بەبێ کێشە چۆ پێشەوە ئەو کاتە بەڕاستی ئەتوانێت هەنگاوێکی تر بڕۆین. هەنگاوی ئەم ئەم هونەرە ئەمەنە قوڵە ئەمەنە گەورەیە نازانین لە کوێ مەلەی بکەین نازانین لە کوێ هەڵسوکەوت بکەیت لەبەرەوە کە بتەوێت لە point ێکیا ئیش بکەی هەبێت زۆر بە وردی نەرم نەرم هەنگاو بە هەنگاو بچیتە پێشەوە ساڵانی داهاتوو کەسانی زۆر باشتر ئەگەر نەجاحەتیە نا ڤیستیڤاڵەکە گەر توانی جێگەی ئەو خەونە بێت یاخود ئەو مەبەستەی ئێمە بێت کەسانی زۆر باش هەوڵین بێتە ناو ڤیستیڤاڵەکەەوە جێگەی ئێمە بگرێتەوە و بیر لە لە ئێمە باشتر بیر بکاتەوە لە ئێمە باشتر پلان دابنێت بەڕاستی بەڵام لە ساڵ یەکەمان پێمان باشە جارێ ئەتوانم بڵێم بەم شێوەیە بینە ناوە بەم سادەیە بینە ناوە تاوەکو بتوانین پایەیەکی بەقوەتی بۆ داڕژن. باشە کاک خەیبەر ئەوانەی کە بیرۆکەکانیان پێشکەش دەکەیت پێشکەش دەکەن بێگومان کاتێکتان دیاری کردو بۆی کە ئەم بیرۆکانە بدەن تەسەوراتان چۆنە ئایا کەسانی ئاسایی و گەنجی ئاسایی ئەم بیرۆکانە پێشکەش بکەن یاخود ئەوانەی کە لە سینەما دەخوێنن وایە ئەم هەموو بابەتی کە لەم فیستیڤاڵەدا باس دەکرێ بێگومان کاتێکی پێویستە چەند ڕۆژێکی پێویست دەبێت ئایا ئەمە ئەم فیستیڤاڵە چەند ڕۆژ دەخایەنێ و ئایا workshop و workshop و پانێڵ و بابەتانە دەکرێت لەولا ئایا لە پانێڵەکاندا چی باس دەکرێت؟ بەڵێ یەکەم بۆ یەکەمین وەڵام یەکەمین پرسیار ئێمە نازانین کێ بەشداری ئەکات بەڕاستی ئێمە تەمەنەکەمان دیاری کردووە هەڵبەت دیترم تەمەنە و گەنجانن کە لە زانکۆکانە خوێنن یاخود ئەوانن کە خولیای سینەمایان یاخود خۆشیان هەنێ تەجروبەیان کردووە پێشتر باشە کەواتە لێرە مەحدودیەگەیە کە کەسە زیاتر بە ئەزمونونەکان و کەسانی کە ساڵانێکە لە سینەمایە کارەکەن تر چەند سێوانی من تۆی شەگرێتەوە وەگەوە ئەزمونمان نەوەک تەمەنمان جا ئەمە ئەو پرسیارەکە ئەوە تۆزێک بۆ مۆزوعی کە کێ بەشدارەکات وەکو پێش وەکو باسیشم کرد فستیڤاڵەکە بەڵێ پانێڵی زۆر باشی هەیە workshop ی زۆر باشی هەیە زۆر ینی فەزایەکی زۆر باش دروست ئەکرێت بۆ مناقەشەکردن. باشە جا هیوادارم لەم ڤستیڤاڵە هونەرمەندە بە ئەزموونەکانی خۆمان کە لە داهاتووە ئاگادارەکرێنەوە بەشدار بن لەم ڤستیڤاڵە بەشدار بن لەوەی کە support ی ڤستیڤاڵەکە بکرێت کە support ی ئەو گەنجانە بکرێت بیرۆکەکانیان هەیە و مناقەشەیەکی وا دروست بکرێت بەڕاستی هێز بدرێت بە گەنج چونکە ساڵێک وەستاندنی گەنجێک وەک وایە ینی نازانم کارەساتە بەڕاستی چکە گەنجێک ئەتوانێت لە ساڵێکا زۆر creative بێ زۆر ئایدیا با چکە حەزی هەیە بەڵام support نەکرێت ئەم گەنجە ئەم تاقەی ئەڕات بگرم تاقەی عکسە بێتەوە بێ بەڕق ئەبێ بە بێ تاقەتیە بێ بە بێزاری لە ئیشەکەی بۆ هیوادارم هەمووی لەم شوێنە کۆ بێتەوە سینەماکارە بە ئەزمونونەکان کۆ ببنەوە support ی ئەو گەنجانە بکرێن کە بڕیارە سیناریۆکانیان سیناریۆکانیان باش دەرچێت و ئایدیای زۆر زۆر باشیان هەبێت. دەست خۆش خەیبەر دڵنیاین کە شتێکی باشە بێت و فێستیڤاڵێکی باشە بێت هەم ئەو کەسانەی کە من دوێنێ بیۆگرافی و ژیاننامەیان مەخوێنەوە هەمووی کەسی بە توانا و بە ئەزموونن ڕاستە گەنجن کە لە ناو ئەم فێستیڤاڵە و لە ناو ئەم فیلمەیە بەشدارن و یانی من نموونەکەیەتی کە لێرەی تۆ خۆت لێرەیت زۆر زۆر سپاس کە ئەمڕۆ میوانمان بووی ئێمە بەردەوام وەکو دەزگای میدیایی کوردسات تاکو کۆتایی فێستیڤاڵەکە و کۆتا ڕۆژی فێستیڤاڵەکەش هەر بەیەکەوە بین و لەگەڵ پرۆژەی هاوبەشە بەیەکەوە بەیەکەوە بین و لەگەڵتان زۆر زۆر سپاس بۆ خەیبەر ڕەفیق وتە بێژی فێستیڤاڵی زارێ کە ئەمڕۆ لە ستۆدیۆ لەگەڵمانە میوان زۆر زۆر سپاس دەستەکانت خۆش بێت. سپاس. زۆر سپاس.